بەرزان و خۆشی سەلاوانەیە کە داتین وڵاتان بۆ لابردنی ڕکلامە بێزارکردنەکانی ناو بەرنامەی کالێندەری ئایفۆن. سەرەتا ئەمە کێشەی یعنی کالێندەر سپام چۆن دروستەوێ کە زۆر ئیزعاجەبی هەموو جارێ زووزوویەتە پێشەوە کە مەترسیەکی وای نییە یعنی گشتیان سپام بنی هیچ مەترسیەک نییە، تەنها بێزارکەرە زووزوویەتە سەر شاشە. باسی هۆکارەکان چۆنیەتی لابردنەکەی ئەکەین، ئەمە خۆی چۆن دروستەوێت بۆ نە تۆ سایتێکەکەیەوە ڕکلامی دەسی لەو کاتەیە پێتەڵێ ئاگادارتە کە تۆڵێ ئەو ئەیبەر ئەینێری بۆ کالێندەر کە تۆ ئۆکەی بکەی ئەوە چێتە ناو کالێندەرەکەت، ئەنی ڕکلام و سایتی ساختە ئەوانەوە دروستە بێت. چارەسەرکردنەکەشی بۆ ئەم شێوازەیە، چارەسەرکردنەکەی بۆ شانی سیانزا یان خواردتر ئەچیە سێتینگ پاسوەرد ئەکاونت سەبسکرایب کالێندەر ئیڤێنت لەوێ دیلێک ئەکاونتەکەی، بەڵام لەوە شانی چواردە بەرەسەرەوە بە شێوەیەکی کێیە. ئێستا بۆ منە ئێمە سایتێکمان کردۆتەوە، سەیری ئەم فلیمە ئەکەین لە سایتی کورت فلیم کە سایتێکی کوردیە وەکو کورد سینەما فلیمیتیە کە ئۆکەیەکەی یانیەتەوێ فلیمەکە ئیش پێ بکەی چەند ڕکلامێک گێتە پێشەوە. یەکێک لەمانە ئەمەیە، ئەڵێ تۆ ئەتەوێ بینێری بۆ کالێندەر. ئێستا بۆ منە ئێمە ئۆپنەکەین لەو کاتەیە لێرە جارێکە ئاگادار دەکاتەوە کانسڵ بکەی ناچێت، بەس ئۆکەی بکەی ئەچێت. ئێستا بۆ منێمە وای لێ ئەکەین ئەچێتە بەشی کالێندەرەکەمان زوو زوو بە ئاگادارکردنەوە بۆمان نییە، ئاگادارمانەکاتەوە زۆری ئاز و بێزارکەرە. چۆنەتی چارەسەرکردنەکەی لەوە شانی سانزە وەکو وتمان ئەچێت سێتینگ، پاشان لێرە پاسوەرد ئەکاونت هەیە لەوێ ئەچێت دیلێت ئەکاونت و ئەوانە، بەڵام لەوە شانی چواردە هانی لە وێژنی چواردە بەرەوسەرەوە ئەبێت تۆ چی بکەی بچی هێم دۆزیەوە کالێندەر، کە کالێندەری دۆزیەوە لێرە ئەچی ئەم بەشە ئەکاونت، پاشان لێرە ئەم بەشە ئەدۆزیەوە سەبسکرایبیت کالێندەرس لێرەدا هەر ئەم بەشە، پاشان چی ئەکەیت لێرە دیلێت ئەکاونت ئەکەیت، پاشان دیلێت ئیتر تۆ ڕزگارتە بێت لەو شتە بێزارکەرانە جارێککە پێت ناگاتەوە. تەنها لەسەر تۆ ئەوەیە کە هەر سایتێکت کردەوە بۆ کورسی نەما بێ کورسەرزادیان هەر سایتێک بێ، ئەگەر ئەو ڕکلامە هاتە پێشەوە کانسڵ بکە، ئۆکەی مەکە بۆی نەچێ بۆ کالێندەر. ئەگەر کانسڵ نەکەی ئۆکەی بکەی ئەوە چێتە بەشی کالێندەرەوە، وای لێت تۆ دیسانەوە جارێکە بێ لای بێتەوە. هوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەک.